دوای هەوڵو گەڕانێکی زۆر لە کۆتایی کەشتی فاتح بڕی 320 ملیار مەتر سێجا گازی سروشتی لە دەریای ڕۆژدا دۆزیەوە. ئەمەش هەواڵێکی دڵخۆشکەر و هیوابەخش بوو بۆ خەڵکی تورکیا. ڕاگەندنی هەواڵی دۆزینەوەی گازی سروشتی لە کاتێکدا تورکیا بە قەیرانێکی سەختی ئابووریدا تێدەپەڕێ. بەڵام تورکیا پێویستی بە 7-8 ساڵە تاوەکو پێداویستی ناوخۆ لەو گازە پڕ بکاتەوە. هاوڵاتیانی تورکیا سەرچاوە نوێیەکەی وزە بە هەنگاوێکی ئەرێنی بۆ سەرابوری تورکیا دەزانن. ساڵانێکی زۆرە گازی سروشتی و بەنزین لە وڵاتەکەمان نەدۆزراوەتەوە. پێدەچێت لەم بوارەداوە بەرهێنانێکی نوێ بکەین بۆ ئەو سامانە. من دڵخۆشم و هیوادارم ئەمەش ببێتە سەرچاوێکی باش بۆ وڵاتەکەمان. بە جۆرەی شارەزیانی پیشەسازی نەوتوگازی تورکیا، دۆزینەوەی ئەو بڕە گازە سروشتیە یارمەتی دێرەکی باش دەبێت بۆ ژێرخانی ئابووری و تورکیا لە بواری پیشەسازیەکان دەباتە خۆناغێکی نوێوە. بڕیاریشە لە 2023 دەست بە دەرهێنانی گازەکە بکەن. بە جۆرەی راپۆرتێکی وەزارەتی وزەی تورکیا، بەهای گازە سروشتیەکە دەگاتە 65 ملیار دۆلار. لە کاتێکدا تورکیا ساڵانە بە بەهای 45 تا 50 ملیار دۆلار گاز هاوردەدەکات. بەڵام بە دۆزینەوەی ئەو گازە لە دەریای ڕەش، تورکیا دەستکراوەتر دەکات لە وەبەرهێنان لەو بوارەدا. گرنگترین دەستکەوت بۆ تورکیا ئەوەیە کە دۆزینەوەی گازەکە لە دەریای ڕەشدا بووە. پێچەوانەی دەریای ناوەڕاست، چونکە لە دەریای ناوەڕاست کێشێکی زۆری جیۆسیاسی هەیە، چونکە هەموو دەزانین و زەبووەتە چەکی ململانەی نێوان وڵاتان. دۆزینەوەی ئەو بڕەگازەش لە دەریای ڕەش وا دەکات تورکیا لە دەریای ڕەش سنوری خۆی لەگەڵ دراوسیەکانی دیاری بکات. هەروەها وا دەکات تورکیا بە ئازادانە وەبەرهێنان لە گازی سروشتی لەو ناوچەیە بکات و بارەزووی خۆی بۆ ڕێنەوت بباتە ناو دەریا. ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆککۆماری تورکیا ڕاگەیاند دوای گەڕانێکی زۆر و لێدانی نۆبیر لە دەریای ناوەڕاست و دەریای ڕەش لە کۆتایی هەردوو کەشتی نەوتی فاتح و یاوستوانیان بڕی 320 ملیار مەتر سێجا گازی سروشتی بۆ یەکەم جار لە مێژووی تورکیا بدۆزنەوە. بە جۆرەی راپۆرتێکیاندا زیاری نەوت و گاز پێشبینی دەکرێت لە دەریای ڕەش شێلگەیەکی دیکەی گازی سروشتی بدۆزنەوە.